چەندین بڕیاری گرنگ دا بۆ ئەوەی دیاردەی خنکان بە تەواوەتی کۆنترۆڵ بکرێ لەوانە کە پێویستە هەندێکیان ڕاستە خۆ جێبەجێ بکرێن و هەندێکیان پلانیان بۆ داڕێژرا کە لە داهاتوو چارەسەریان بۆ بدۆزرێتەوە لەوانەی کە پێویستە ڕاستە خۆ جێبەجێ بکرێن ئەو دیاردانە ئەوە بوو کە پێویستە قوڵایی ئاوەکان دیاری بکرێ و ئەو شوێنانەی کە مەترسیدارن بۆ مەلەکردن جیا بکرێنەوە و ئەو شوێنانەی کە گونجاون دیاری بکرێ و هەروەها پێویستە ئەو تیمانەی کە وەکو خەفارەت دادەنرێن لەو شوێنانە چەندین ڕێنمایی هەیە کە ڕەچاوی بکەن و هاوڵاتیان پابند بن بەو ڕێنمایانە لەوانە دانانی کەلوپەلەکانی خۆپارێزی ڕێنماییەکانی مەلەکردن لەو شوێنانە و گرنگترینیشیان کە پێویستە بە زووترین کات کاری لەسەر بکرێت دانانی تابلۆیە بۆ ئەو شوێنانەی کە نیشانی دەدات هەر شوێنێکیان تا چەند گونجاوە بۆ گەشتیاران و بۆ هاوڵاتیانی خۆمان و هەروەها بابەتەکانی تەندروستی و دانانی ئەمبولانس لەو شوێنانەی کە پێویستە و هەروەها شێوازی دابەشکردنی تیمەکانی بەهاناوە چوون لەو شوێنانە و چەندین بابەتی تر گەنگەشەکران لەوانە ئەو ئەرکوبەر پرسیارەتیانەی کە لەسەر دامەزراوەکانی گەشت و گوزارن و دامەزراوەکانی تر هەر یەکەیان لە لای خۆیانەوە چەندین بڕیار دران کە دەست دەکرێت بە جێبەجێکردنیان هەر لە بەیانییەوە لە تەواوی ساڵی 2022دا تەنها 77 کەس بووە و لە ساڵی 2023 56 کەس بووە ئەوەش طبعاً لەبەر ئەوەی هاوڵاتیان بە تەواوەتی هۆشیار نەبوون لەوەی کە پێویستە لەوانەیە بە هەڵەی تاکە کەسەکان بۆ زیاتر مەسەلەن لە ئەوەی کە منداڵەکانیان بەجێهێشتووە بە بێت چاودێری زۆری ڕێژەکە منداڵ بووە و ئەو بابەتانە هەمووی تاوتوێکرا و ڕێگەچاری بۆ دانرا بۆ ئەوەی بە تەواوەتی بنبڕ بکرێت